پێناسەی حکومەت ئەلەکترۆنی نەتەوە یەکگرتوەکان بە شێوەیە پێناسەیەدا نەتەوە یەکگرتوەکان بە شێوەیە پێناسی حکومەت ئەلەکترۆنیەکان دەڵێ بەکردن و تەکنۆلۆجیای زانیاریە لە کاری بەڕێوەبردنی دامەزراوەکانی دەوڵەتدا بەڵام بانکی نودەوڵەتی چۆن پێناسی حکومەتی ئەلەکترۆنیەکە دەڵێ حکومەتی ئەلەکترۆنی بریتیە لە کردداری بەکارهێنانی تەواوی سیستەمەکانی زانیاری لە ئاوڕێپۆڕبێکردنی دادگا و ناوەندەکانی زانیاریدا بەڵام ئەوەندەی کە من نەتیجەی ئەو ماندبوونەی لەگەڵ تەکنۆلۆجیا هەموو خوێندن و بەدوێدا چنا من تێگەیشتم حکومەتی ئەلەکترۆنی بریتیە لە سمارت گۆڤەرنمێنت واتە بریتیە لە حکومەتی سیدەر واتە بریتیە لە بەکارهێنانی تەواوی تەکنۆلۆجیای زانیاری کۆمنیکیشن تەکنۆلۆجیا و لەگەڵ بەکارهێنانی سەرچاوەیەکی مرۆیی تەندروست ئیمانڕیسۆرسێکی مەقبول و لەگەڵ بەکارهێنانی کۆمەڵە دادا چونکە ئەگەر داتایەك مەزدەرێکی مۆسوقی نەبێ ئەو داتانە نابنێ ئینفۆرمێشن کەواتە دێکرای حکومەتی ئەلەکترۆنی بریتیە لە کرداری بسکنی حکومەتێکی سیدا کە تەکنۆلۆجیای زانیاری و تەکنۆلۆجیای پەیوەندیکردن بە فەراهەمکردنی کەسانی شارەزا دەستەبەرەکرێت گرنگی حکومەتی ئەو ئەلەکترۆنی لەوانە لە بواری حکومەت داریا لە سەدەم لاینە سەدەمی ئێستادا دنیا بووە بە دنیای دیجیتاڵ دنیا بووە بە دنیای ئاڵۆگۆڕبێکردنی زانیاری بەکارهێنانی تەکنۆلۆجیا ناگری و نابێ حکومەت یەک لەم سەردەما هەر بە شێوە تەقلیدەکە کاری حکومەتداری بکات لەبەرەوە لێرەدا گرنگی ئەو مابۆدەرەگرەکە بێت لەم حکومەتی ئەلەکترۆنی دەستەبەرکرد دەبێت ئەوە فراهەمکردنی دیموکراتیە واتە دەرەنجام تەواوی هاوڵاتیان بەشدارن لە ڕایکردنی کاروبارەکانی دەوڵەتدا بۆیە حکومەتی ئەلەکترۆنی بەڕاستی گرنگی و تایبەتمەندی خۆیە المعطرة بعد إن شاء الله أعطوني فرصة بالعربية مش فيها أقول إن شاء الله أنا آسف يعني البحث مو كردي طبعا أما جا كان حكومة إلكترونيتشيا نستبركني الخدمة الوزارية وهواتي ودبيت هيدا بكني شيكيكي كونجاو ولا بار ولا ستميانا هو يشوف على كانو رايتين اللي ما مفرقان بين كيدانا ئاماژ دەبە کە هەن حکومەت ئەلەکترۆنی ئەوەیە کە ڕۆتی نامێنێ باگرانی نامێنێ کەنتۆڵی نامێنێ مەزاج نامێنێ لە کاتی تایبەتمەندەکانی حکومەتی ئەلەکترۆنی چیە ئەوان تۆ کاڕی حکومەتێکی ئەلەکترۆنی دۆسەکە واتە کۆکردنەوەی هەموو کارە چالاکیەکان بە هەموو وەزارەتەکان و پێکاتەکانی حکومەتەوە دابەزێ بۆ بەڕابرەتەکان بۆ بەشەکان هەرەمیان بووە بێتەوە لە ناوەندێکی ئیداری کارگوزاریە کە هەموویان بە شێوەیەکی ئەلەکترۆن لە ڕێگای کۆمنیکیشنەوە ئەتوان پەیوەندیکەنەوە بە ناوەندی حکومەتداری یەکێکە لە سوودەکانی و خێرایەی ڕایکردنی مامەڵەکە لە حکومەتی ئەلەکترۆنیە سەریعە و شەفافە و وەکو زوو جوابت دەسەکەوێت لە هەمان کاتدا کەمکردنەوەی خەرجیە توەزانی تێکرای گرفەی هاردۆپی چەند داوەزێ لە تەدبیرکردنی حکومەتی ئەلەکترۆنیە نێشتنی بەرپەستە جوگرافیەکان ئێمە لادێنشینمان هەیە کەسانێکمان هەیە دوورەدەست نشت نیە لە بایدا ئەوانە چۆن پەیوەندیکەن بە حکومەتەوە بە فەراهەمکردنی حکومەت ئەلەکترۆنی لە هەموو دنیای ئەتوانێت پەیوەندی بکات بە حکومەتەکە لە ئێستا لە هەرێمی کوردستان لە چەند دامەدەستگایەکە خەریکی بەڵام زۆری ماوە چونکە بەرپەستەکان زۆر لە ڕووی کارگێڕۆ سوودی هەیە حکومەتی ئەلەکترۆنی چونکە دەبێتە تێگەیشتن لە مانیجمنت ئینفۆرمەیشن سیستەم ولها ما كانت لا اي ادمنستريشنز و سمارت سيتي سمارت مانيسيباليتي سمارت جوفرمنت اما انا هم يتواني تيب كي لها لروي كار جاري او مكار اساني اما هو كار لروي ابو يو لروي ابو يو اتت اي كان في النوي خرجي لست بكتني دا ها وانيا اما سودا لروي كو مما يتيو فراسي بكار هناني تكنولوجيا زانياري فتريقيكي كندروست دەبێت هۆی بەرزکردنەوەی ئاستی هۆشیاری هاوڵاتیان دەبێت هۆی بەرزکردنەوەی دروستکردنی هاوڵاتیە کە بەڕای بەخوێتی و هەمیشە لێ تێگەشت دەبێت ئەو دەوڵەتانی حکومەتی ئەلەکترۆنی یعنی چی؟ یعنی ضد الفساد یعنی دشە گەندەڵی بەڕاستی یعنی ئەگەر حکومەتی ئەلەکترۆنی هەبێت لەبەری بەستنەوەی و گواستنەوەی ئاڵۆگۆڕبنی زانیاریەکان زۆر تەندروستە خێرا وەڵام تێهاتەوە هەڵسەنگاندنەکان تەکدەکرد لەبەرەوە بێتە هۆی نێشتنی گەندەڵی یان گەندەڵی بنەما لە چەند وڵاتێک حکومەتی ئەلەکترۆنی تەدبیق بووە دەرەنجامیشانێ من چەند نمونەیەکی باس بکەنەوە لەوانە لە وڵاتی یەکگرتوەکانی ئەمریکا لە ساڵی 2002 بە فعلی حکومەتی ئەلەکترۆنی تەشکیل بووە
لجیر چه سیستمیکا؟ لجیر یاسایی که دلیم یاسایی که تهیینن بکرهنانی ورقا یعنی من استخدام دارکون لو مؤسسات هایی که حکومتی امریکی به اعتبار و نگه من استخدام دارکون و یاسایی که معنی که نجر کوهی تابتا به خزمتی ها ولاتیان و کرتکاری تایبر الا به رگان اما وای کرد و حکمتی را توی لفایت وزارت و حتی لکه بقیه لاری کلتون علی ایما سردمی دبلوماتیکی تقلیدی بسر چو الا ابی اید دبلوماتی بکر بین و اتا دبلوماتیه که اکتر شوی تکنولوژی سانی علی ایما اتصاله که نگه دولت کانا بوچی حکمت امریکی توانی استراتیجی بکر بین ابو کشتوی تکنولوژی سانی علی بکر هنان اکنان حکمتی که لطونی او بکر کارسانی که در باشی خود مگوزاره کن لابردنی بیروکراتیت کم کنوی تیچوری کارکیاری دیبینی یوی که اکی حکومتی لابردی که فرای حوراتیان صاحب که کمپیوتر بکنه بکنه داخل کنوی ایت مانی نسا خافونه من ام نمونه بویه ما چون که یوم چیلی حکومتی هلی حکومتی نسان براسی مشکله که من ابیت چاو کنوی ایت مواطنی که حکومتی هلی توی کسا کوتوبه اوانه چون که شکیه هم چرسه سنغافر اوراتی که تازه پیش میتو یعنی چینی که هی هجار بلام توانی به دیگی حکومتی الکترونی تطبیق کرد با چون کم او هاتوا جمعیه که گنجاوی درس کردوا ولی همه کارتا تکنولوژی زنده لکنجی به همو بارا کاری پرورده و فیر کردون و زنگو کرد داوا و کاری که وای کردوا ناوندکانی فیر کردون تکنولوژی زنده لی فریه وعدا تعلیم من یاد ناس به تکنولوژی معلوماتی و اتصالات بدون مقابل كل واحد كل عائله كل شخص ليتعلم فقط بدون مقابل يعني هو كان يشكل بقى قوي تو براسي خدمة وزاري في هذه الدنيا تفعل تفعل ناس بخوراي تشجع بقوي لا حب الدالي للدنيا فش دالي لا إمارات عربي يعني هيك كلو دول عربي يعني كم ما نهتمي ما يبقى تعبدي دبي من بفعلي كان دي جار تطبيقي حكمتي على التوني من هاو دبي كدوا وشان دي كورس تشم هاو دبي وكيف لتو أوبير شطوطيك أواني أنا لا تطبيقي حكمتي على الدنيا بوچی دبی توانی له حکومت یا لتونیا سکوت ده هم چاته چونه ما کلاو هه کم یانو چی کرد الله پنای من فو کمپانی اداره کنه و دولت کن یعنی همین که بر ایش کرد یعنی استعانه به شرکت و فخم عالمیه حتی ایجون دبی یشتغلون و یقومون بالاستثمار في مجال حکومت لتونیا و گران کاریلا اقلیت و راهنانی هاوراتیان و کار و کارمندان و کمابرکانشا براستی مروف اگر نتمانی لجیری خویا لهستی خویا مروا با خوی بتو کار بکاری کردی سر تو نامی پیش قسکنو آسان کاری کدن رنا